ئەزموونی ڕۆژاوا ئەزموونێکی گرنگە لە هەموو ڕوویەکەوە بۆ ئێمەی کورد. لەو یەکەم خاڵ کە زۆر گرنگە بۆ ئێمەی کورد، ڕۆژاوا گێڕانەوەی حورمەتە بۆ ژیان، گێڕانەوەی حورمەتە بۆ بوونی مرۆڤی کورد. بە درێژایی مێژوو و بە درێژایی ئەو چەند ساڵەی ڕابوردوو کە تیایە بزووتنەوەی سیاسی کوردی، بزووتنەوە سیاسیەکان لە باشوور، لە باکوور، لە ڕۆژهەڵات کە تیایە ئێمە خەباتی سیاسی گەورەمان کردووە، بەشی هەرە زۆری بەو شێوە چڕییە نرخی ڕاستەقینەی بەرگری بەرجەستە نەکردۆتەوە. هەنێ ئێستا لە چەند ساڵی ڕابردووە بەرگری کە بەشێکی گرنگی بوونی وجودی مرۆڤی کوردە، مقاومەت تا ئەندازەیەکی زۆر ڕۆحیەتی بەرگریکردن لە ناو مرۆڤی کوردە لاواز بووە، بەڵام ڕۆژاوا لە ڕاستیەوە ئەزموونی ئێمە لە ڕۆژاوا تا ئەندازەیەکی گەورە نرخێکی هەرە گەورەی گێڕایەوە بۆ چەمکی بەرگریکردن و گیانی بەرگریکردنی لەناو مرۆڤی کوردا زیندوو کردەوانێ. ئەمە خاڵێکی زۆر پۆزیتیفە. خاڵی دووەم ئەوەیە کە لە ڕاستی ئەمە بینیمان کە دەمامکی فاشیزمی تورکی تا ئەندازەیەکی زۆر کەوتە خوارێنی. ئێستا ڕوخساری فاشیزمی تورکی بۆ هەموو دنیا ئاشکرایە. 10 ساڵ لەمەوە پێش ئێمە نەمانەتوانی زۆر بە ڕوونی دەربارەی فاشیزمی تورکی قەناعەت بە هەموو دنیا بکەین. ئیمڕۆ دنیا هەمووی خۆی قەناعەتی کردووە کە تا ئەندازەیەک ئێمە بەرەنگاری دوشمنێکی فاشیستین، بەرەنگاری دوشمنێکین کە هیچ ڕێزێکی ژیانی لا نییە، هیچ ڕێزێکی ئینسانیەتی لا نییە و ئەمەش تەنیا بەهۆی ئەزموونی ڕۆژاواوە کە دەمامکی فاشیزمی تورکی و مێژووی تورکیا کەوتە خوارەوانی و ئەو ڕووە ناشرینیان ئاشکرا بوو. و خاڵێکی تر کە بە بڕوای من زۆر گرنگە و ئەبێ ڕەچاوی بکەینەوەی کە یەکەم جارە کورد مۆدێلێکی سیاسی پێشکەشەکە. ڕۆژاوا تەنیا ئەوە نییە کە میللەتێکە لە حاڵەتی بەرگریە، بەڵکو مۆدێلێکی سیاسیشە، مۆدێلێکە بۆ پێکەوە ژیان، مۆدێلێک بوو بۆ پێکەوە کارکردنی نەتەوەکان، مۆدێلێک بوو بۆ پێکەوە ژیانی بیروڕای سیاسی جیاواز جیاوازیش هەتانیەوە، لە ڕووی ژەندەریشەوە هاوبەشیکردن و یەکسانی لە نێوان ژن و پیاوە سیفەتێکی گرنگ و بەرچاوی ئەم ئەزموونەیە. ئەوەی کە تورکەکان لێیان تەنیا نەتەوەی کورد نییە بە تەنیا، بەڵکو خودی ئەم مۆدێلە سیاسەشە. لێرەوە بە ڕوونیە بینین کە فاشیزم لە ناوچەکە نایەوێ نموونەیەکی دیموکراسی هەبێ، نایەوێ نموونەیەک هەبێ کە نیشانی با بەڵێ لە خۆرهەڵاتا ئەکرێ بە میللەتەکان بە جۆرێکی تر بژین، بەڵێ ئەکرێ لە خۆرهەڵاتا سیستمێکی سیاسی تر لە دایک بێ و مۆدێلێکی سیاسی تر جێگیر بێت و پێکەوە ژیان بەرقەرار بکات و ئاشتی تیا بەرقەرار بێت. سپاس.